خالید عەبدوڵڵا محەمەد ئەمین شێخە، بە خالید کۆسەر ناسراوم. لە ساڵی 1963 لە شاری هەولێر لە گەڕەکی خانەقا لەدایک بوومە، تا ئێستاش ئەو گەڕەکەم هەر خۆش دەوێت. خۆزگە منیش وەک پەپوولە گشت تەمەنم وەرزێ وایە دوور لە خەم و تاری ژیان تەنها گوڵم بناسیایە. قۆناغی مناڵیمان ئەو کات جیا بوو لەگەر قۆناغی منداڵی ئێستا، بە حکومی ئەوە هەموو هیچمان کوڕە ئاغا و کوڕە دەرەبەگ نەبووین، هەموومان کوڕی ڕەش و ڕوتەکی ئەو شارە بووین، کوڕە فەقیر بووین، بە هەژاری ژیاین و بە هەژاریش خۆمان دروست کرد و بە هەژاریش دەستمان بە خینەوە و بە نووسین کرد. بەبیرم دێ ساڵانی 76 بوو، 77 بوو، ئەو کاتی فلوس هەبوو، درام هەبوو، ئەو کات ئەمن تەمەنم 11 12 ساڵ بوو، ڕۆژانەی چەند ڕۆژێکم گڵ دەدایەوە، خڕم دەکردەوە، سەرفم نەدەکرد، دەچوم کتێبم دەکڕی. لە هەولێرێ چاپخانەی کوردستان هەبوو، ڕۆحی شاد بی جیوی موکریانی خاوەنەکەی بوو، باوکی دکتۆرە کوردستان موکریانی. ئەو کات ئێمە مناڵ بووین، نەمان دەزانی لەم شارە پیاوێکی ئاوها مەزن هەیە ناوی جیوی موکرانیە. دەچوم لە بەردەم جامخانەکی هەبوو، دەچوم لە تێر تەمەشام دەکرد لە بەردەم جامخانەکەی، ئەگەر ئەو کاتی پارەم پێ بایە کتێبم دەکڕی. ئەو کاتی کتێبەکان ئێستاش بەبیرمە، مەلای مەشهور، قەلفڕی و ئەو جۆرە کتێبانە هەبوو دەمانکڕی. ئەم لە تەمەنێکی یەکجار زوودا هۆگری خینەوەی بووم، عاشقی کتێب بووم، عاشقی ڕۆژنامە بووم. تەمەنم 12 ساڵ بوو شعرم خۆشویست. ئێستاش بەبیرمە ساڵی لە تەمەنم 16 ساڵ بوو یەکەم شعری خۆم لە ڕۆژنامەی هاوکاری براو کردیتەوە. زائیدەن یەکەم کۆ شعری خۆم، یەکەم کۆ شعری خۆم ئەو کات تەمەنم 17 ساڵ بوو، کۆ شعرەکەم بە ناوی فرمێسکی مەهاباد بوو، بڵاوم کرد. ئێستا زیاتر وەسەتی ئەدەبی برادەرەکانم دەرێن خالید کۆچەر، یعنی بە مانای فرمێسکی مەهاباد. با ئەوەش لە یاد نەکەین خاتوو ڕۆشنای جان، ئەو کات کتێب زۆر زۆر بە زەحمەت چاپ دەکرا، وەکو ئێستا نەبوو. ئەو کات دایرەک هەبوو، دایرە ڕقابە عامە پێدەگوترا، لە نەوەی هەفتایەکان و نووسەرەکانی هەفتایەکان و هەشتایەکان ئەویان چاک لەبیرە. دەبایە ئەو کتێبە ئەو دەستنووسە چووبایە دایرە ڕقابە عامە، یان ئەوەتە بە یەمنەح یان بۆتە یەسمع دەهاتەوە، کە ئەو کاتیش دەهاتەوە وەکو ئێستا نەبوو. بڕوا بکە لاپەڕەکانت پڕ دەبوو لە خەتی سۆر، حەزف دەکرا، ئەوەی قەتع ئەوە ئەوە ئەوانە نابی براوکەیتەوە. ئەوجە دواتر قەناعەت دەکەی فەزلی ئەدەبی کەسم لەسەر نییە، فەزلی بەس کتێب و ڕۆژنامەم لەسەرە، فەزلی کتێب و ڕۆژنامەم لەسەرە. ئەگەر کتێب نەبوایە ئەمن عاشقی شعر نەدەبووم، ئەگەر ڕۆژنامە نەبوایە عاشقی شعرکە نەدەبووم. فەزلی کتێب و ڕۆژنامەم لەسەرە. یعنی لە ساڵی 1981 یەکەم کتێبی خۆشم وەکو بە جەنابتم گوت فرمێسکی مەهاباتم چاپ کردی. ئەو کات دەنگداناوێکی گەورەی دروست کرد. ئەو کاتی ئەوان نەبوو خاتوو ڕۆشنا گیان، کتێب خوێنەری خۆی هەبوو. یعنی ئەگەر نووسەرێک کە 2000 5000 دانە چاپی بکرد بە ماوەی یەک مانجی یەک دانە کتێب لەسەر ڕەفەی هیچ مەکتەبەک نەدەماوە، هەمووی دەفرۆشرا. وەکو ئێستا کتێب زەلیل نەبوو، وەکو ئێستا کتێب بەدبەخت نەبوو. ئەوجا نەک تەنیا ئەوە، چیڕۆک، شعر، ڕۆمان، لێکۆڵینەوەی ئەدەبی. ئەمن زۆر جار باسم کردیا، ئێستا گریمان گۆڤارمان هەیە، گۆڤاری ئەدەبی، ئەو پەڕی ژمارەکەی چەند لێ چاپ دەکرێت؟ 1000 دانە. ئەمن بەبیرمە گۆڤاری بەیان کە تیراژی مانگانەکەی مانگانە 22,000 دانەی لێ چاپ دەکرا. یعنی ئێستا ئەمە لە شاری سلێمانیە، لەگەر جەناب دادەنیشی. ئێستا لەو شاری سلێمانی تەنیا یەک زانکۆ هەبوو، زانکۆی سلێمانی پێدەوترا. ئەو هەموو پەیمانگا نەبوو، ئەو هەموو ئەوە نەبوو، ئەو هەموو خوێنەرەش هەبوو. ئەمن زۆر جار لەگە برادەرەکانم ئەو فەیسبوک و ئەو سۆشیال میدیا غەدرێکی گەورەی لە ڕۆژنامە و گۆڤاری کرد، خوێنەر بەرەو کزی دەڕوا. کاری ڕۆژنامەنووسەکە لە بۆ بژێوی ژیانە، شعریش ئەوە هەڵبژاردەیە کە ئەو نووسەرە لە نێو ژانرە ئەدەبیەکاندا ئەوەی چیڕۆکی هەڵبژێ، ئەوەی ڕەخنەی هەردەبژێر، ئەویش من شعرم هەربژارد. بەس نزیکەی 24 ساڵە لە ڕۆژنامەی خەباتم، سەرەتا بە هەڵەچنی و زمانەوانی ئیشم کردووە، ئێستاش لەگەڵ چەند برادەرێک هاوڕێیەکانم دەستەی نووسەرانم لە پاشکۆ ئەدەبیەکەی هزر و هونەر. پیشەی کاری ڕۆژنامەنووسی بەلای من پیشێکی یەکجار پیرۆزە. سوپاس بۆ خوای گەورە نزیکەی 24 سارە لەو ڕۆژنامەیە کار دەکەم، هیچ ڕۆژێک لە ڕۆژان گرفتەکم بۆ دروست نەبووە، هەر لە جەنابی سەرنووسەر و سکرتێر نووسین و برادەرانی ترم، ئەمە وەکو وەکو برا و برادەر کار دەکەین. خۆزگە منیش وەک پەپوولە گشت تەمەنم وەرزێ وایە دوور لە خەم و تاری ژیان تەنها گوڵم بناسیایە. فرمێسکی مەهاباد ساڵی 1981 چام کرد. ئەو کاتی ئەمیدارێتی ڕۆشنبیری و لاوان هەبوو یارمەتی دام. بەس بەداخەوە ئێستا کتابەکەم لا نەماوە، نزیکەی 45 سال بە لە ئێستاە. ئەوە ئەستێرەی هیوایە. کۆمەڵە شعرێکە لە بۆ منداران ساری 83 چاپم کردیە. قەناعەت دەکەی خاتوو ڕۆشنان گیان ئەو نامیلکەیە چەند هەزار دانەی لێ چاپ کرا نووسرا 5000 دانە 5000 دانە بە خیلالی دوو مانگی یەک دانە کتێب لەسەر ڕەفەکان نەماوە. ئەوە دیاری بۆ مام هێمنە ساری 84م چاپ کردیە 5000 دانە یەک کتێب نەماوە بە خیلالی دوو مانگی. ئێستا دوای 45 ساری ئەگەر کتێبی چاپ کەم دەبی 500 دانەی لێ چاپ کەم. نەک تەنیا ئەم، زۆربەی ئەدیبەکان زۆربەی نووسەرەکان تیراژی کتێبی ئێستا پێسەتە تاکوتەرا ئەگەر بگاتە هەزار دانە. دواین دواین کۆشعریشم جانتای سەفەری ئەمجارەت پڕیەتی لە گریان، ئەوە وەزارەتی ڕۆشنبیری لۆی چاپ کردیمە 256 لاپەڕە ساری 1200 ساڵی 2011. هەر شاعری خوێنەری خۆی هەیە، هەر هونەرمەندەک جمهوری خۆی هەیە، هەر چیرۆکنووسێک خوێنەری خۆی هەیە. سوپاس بەخوای تا حدەکی باش ئەمن خوێنەری شعرەکانم هەیە. لەناو وەسەتی ئەدەبیش لەناو ئەتڵەسی شعری نوێی کوردی ئێستا ئەو سەردەمە خالید کۆچەر بە شاعیری ڕۆمانسی بە شاعیری ئەڤینداران دەخوێندرێتەوە و ناو دەبرێت. بەشێک لەو برادەرانە، بەشێک لەوانە یان تیلم بۆ دەکەن، یان ڕێگام لێ دەگرن، یان پێم دەرێن، دەرێن خالید کۆچەر هەست دەکەین ئەو شعرەی کە ئێستا ئەوڕۆ لە فران ڕۆژنامەت براوت کردوێتەوە، یان ئەو کتێبە حەز دەکەین لۆ مە نووسرایە، هەمان معاناتی منە، ئەمن لێت ناشارمەوە. تا کڕۆشی سەر ئێسقان ئەمن ئافرەتم خۆش دەوێ و ژنم خۆش دەوێ، بەس تەنیا لەناو هەموو سەرقافلەی هەموو ئافرەتانی دنیا ئەمن تەنیا ئافرەتەکم خۆشویستیە و شعرم لە بۆ یەک لێو نووسیە و لە بە تەنیا یەک ئافرەتیشم نووسیە. ڕێز و خۆشەویستیم بۆ ئەو خۆشەویستیە مەزنە و لە بۆ ئەو ئافرەتە مەزنش. شعر کات و سەردەمی خۆی نییە. ئەتو جارێ وا کە لێ ڕێگای دای ئیلهامی شعرەکت لۆ دێ. ئەگەر فریای کەتی ئەگەر نووسیتەوە ئەوە باشە ئەگەر نا دەڕوا. یان ئەتو جاری وا تو شەوە تا درەنگی شەوە ئیلهامی شعرەکت لۆ دێ. یعنی شعر بەلای من سات و وەخت و کاتی نییە. کە هات هات کە نەش بێ نا. شعرش بە زۆر نانووسرێ. هەر یەکە خوێندنەوەی جیاوازی. لۆی کردیمە. هەندێک بە دەستخۆشی، هەندێک بە وردە سەرنج و تێبینی. زۆر جار هەندێک برادەران پێم دەڵێن دەرێن عەز دەکەم خۆت لەو بازنەی قوتارکە لەو بازنە. حکایەتێک نەماوە پێی بڵێین جوانی، ئەوەی جوان بوو کوشتیان، ئەوەی بە حەق یەکتریان خۆش دەویست نامراد بوون، ئەی گیانی خۆم دوای ئەو هەموو ساڵە تەمەنێک لە بارانە یادی تەنیایی خۆمت بۆ دەنووسم. خۆزگە منیش وەک بابوونە گشت تەمەنم وەرزێ وایە دوور لە خەم و تاری ژیان تەنها گوڵم بناسیایە ڕێگەم سەودا. یادم بکە جار نا جارێک یادم بکە بە یادی ئەو ڕۆژانەی وەک شێت خۆشت دەویستم یادم بکە بە یادی ئەو ماچانەی لە ژمار نایەن هەموو جار تۆ لێوت دەنا بە لێومەوە ئای من عاشقێکی چەندە ترسنۆک و ئای چەندە شەرمن بووم یادم بکە بە یادی ئەو فرمێسکانەت ئەگەر ڕۆژێک نەتدیبام وەکو مناڵ بۆم دەگریات یادم بکە بە یادی ئەو شیعرانەی بۆم نووسیویت یادم بکە بە یادی 40 ساڵ تەمەنی یادەوەری خۆشەویستیمان. سوپاس ئەی جوانترین کتێبی یاد، سوپاس ئەی جوانترن ئەی جوانترین ژنی وڵاتی کۆچەریان. دەپرسم عەشقی شێتانەی تۆ نەبوایە من چیم دابوو لە داستانی خۆشەویستی؟ چیڕۆکی شێتانەی تۆ نەبوایە نە ئەوەندە زوو پیر دەبووم، نە قژ و ڕدێنم دەبووە بەفری کوێستان. هەرگیز نەدەبوومە چیڕۆکی بەر ئاگردانی شەوانی زستان. ئەو هەموو یادگارەی بێ ژمارەی تۆ نەبوایە نەدەبووم بە شاعیر. سوپاس ئەی جوانترین کتێبی یاد. دوێنێ. دوێنێ زۆر بیرم کردی. لەگەڵ پرمەی گریانی خۆمدا فرمێسک لە چاوەکانم دەباری. ویستم تەلەفۆنێکت بۆ بکەم، بەڵام گوتم نەبا پێم بڵێ ئەو شاعیرە قەرەجە بۆ ئەوەندە حەبداڵی من بووە. من یادەوەری 40 ساڵی خۆشەویستی ئەوم لە یاد کردووە، ئەو هێشتا منی لە یاد نەکردووە. ئای چەندە شێتە. ئەو ڕۆژەی. ئەو ڕۆژەی دوور لە چاوە پیرۆزەکانی تۆ دەمرم، لە گۆڕستانێکدا بە خاکم دەسپێرن. ڕەنگە ئێوارەکەی لە کەناڵی تیڤییەک بە هەواڵی مردنەکەم بزانن. کەسێ نایە بۆ سەردانت، ئیتر چی بکەم لەم تەمەنە کە هەموو پەشیمانم. شعر بیر و زادایەکی یەکجار پیرۆزە و شعر نەمرە، شعر نامرێت. ڕەنگە شعرێک ئەگەر 100 ساڵ بنووسرێت بەر لە ئێستا ئەمە هەست دەکەین تازە کیندرایتەوە. ئەبەد شعر نامرێت و وەتوانیشم ئەوەی لە دڵمدایە ئەو پەیامەی تانیم کە بیگەینم. دڵی شاعیر پڕە لەو شەی جوان. ئەو ساتانەی دەستم بە بارانە شیعر کرد، دەبم بە هەور، بەسەر باڵاتە وەکو باران دادەبارم، هەموو یادگارەکانت بیردێنمەوە، لە یەکەم یادگار تا دوا یادگار. تۆ ئەو خەونە پیرۆزەیت لەناو گلێنەی چاوی هەموو عاشقانی دونیا. ڕەشماڵی کۆچەریانیت هەموو ڕۆژێ دەردەکەوی جوانتر دەبیت و باڵاتر دەبیت ئێستاش جوانە خاتوونی ئەو ئێوارانەی تا عەشق بمینێ شانازی بە هەموو یادگارەکانت دەکرد من و تۆ من و تۆ بۆ ئەو ڕۆژانە بگرین عەشق بە یەکتریمانی ناساند تکا دەکەم ئەگەر ئەمجارەیان گەڕایتەوە ناو باوشی خەونەکانم، نەکەیت وەکو جاران باوشم پیا بکەیت، بە شێتانە ماچم بکەیت. زۆر دەترسم ئەمجارەیان دەم و لێومان لە لێوی یەکتر نەبێتەوە. سوێندت دەدەم. سوێندت دەدەم بە جوانترین یادگار. سوێندت دەدەم بە جوانترین شیعر. سوێندت دەدەم بە جوانترین ماچ. سوێندت دەدەم بە فرمێشکی چاوەکانت. ئێستاش دوور لە دیدار و ژوان و چاوەکانی من خۆشت دەوێم؟ غەریبیم دەکەیت وەکو جاران؟ بە یادی یادگارەکانم دەژیت؟ ئێستاش هەر کە دەست بۆ بۆ مۆبایلەکەت دەبەیت بیری ژمارەکەم و دەنگم ناکەیت؟ ئێستاش ڕەنگی پەمەییت هەر خۆش دەوێت؟ سەرتاپای جلەکانت هەموو ڕەنگی پەمەییە؟ وەکو جاران باخچەی ماڵەکەتان پڕە لە گوڵی پەمەیی؟ ئێستاش بە یادی یەکەم ماچ و دواهەمین ماچ غەریبی ماچی لێوەکانم دەکەیت؟ یا بە جارێ منت بیر چۆتەوە. هەرگیز شاعیرێکت خۆش نەویستووە ناوی خالید کۆچەر بێ، من تۆم لە یاد نەکردووە و نازانم تۆش. عومری گەنجی وەکوو پاییز هەڵوەریوە، کێ وەکوو من تەم و خومار پەنجەرەکەی داپۆشیوە. ئەی تەمەنی پر ئەسرینم ئەڕۆی ئاور نادەیتەوە لەگەڵ هەموو هەنگاوێکدا لە عومری من ئەسریتەوە لە عومری من ئەسریتەوە.